بەناوی خوای گەورە میهرەبان سڵاوتان لێبێ هاوڕێیان لەم ڤیدیۆیە باسی set state ئەکەم کە بە کورتیەکەی بۆ گۆڕینی بارودۆخی widget ێک بەکارێنرێ بە زمانێکی تر من button ێکم هەیە لەسەر شاشەکە کاتێک کە پەنجەی پیانێم یان کلیکی لێکەم لەسەر شاشەکەەوە بتوانێت بە نمونە ڕەنگی تێکستێک بگۆڕێت ئەمە چۆن چۆنیگەین تاوان ئێستا main مان هەیە با هەر لە سەرتاوە پێم خۆشە دەست پێ بکەم void main ئەجا چیمان هەیە method ێکمان هەیە بە ناوی run app ئەم run app ە لە کوێیە لە ناو material dot dart ایە کە خۆی import ی کردووە باشە ئەگەر ئەگەر ئاواهی بێت یعنی import نەکرابێ ئەڵێ ئەمە ناناسمەوە isn't defined ئەم function ە کەواتە تۆ ئەبێ چی بکەی ئەبێ ئەو import ە بکەی تاکو ئەمە بناسێتەوە ئینجا ئەم run app ە چی run ئەکات material app ی run ئەکات material app چی هەیە home ی هەیە home چی وەرەگرێ widget وەرەگرێ کەواتە ئەڵێم home باش جارێ widget ەکەی بێ نایەم widget ەکە لێرە دروستێکم ئەڵێم set full یعنی چی یعنی state full my first page باش لێرە ئەڵێم چی ئەڵێم my first page باشە ئەمەی ئێراکەم بەچی ئەم container ەکەم بە scaffold لەم scaffold ەیە وەکو وتمان ئێمە پێویستمان بە چیە پێویستمان بە تێکستێک و button ێک و slider ێکەوە لێرە باسی slider ەکەشەکەم بەڵام پێش slider ەکە و button ە پێش slider ەکە باسی دوو button و یەک تێکست دەکەم کە دوو button ەکە دانێکیان color ێکە و دانێک تریشان color ێکی ترە بۆی کە ئەو color ە apply بۆ سەر تێکستەکە لە scaffold ەکەی چیمان هەیە ئێمە button body مان هەیە لەگەڵ app bar ێک بەڵام app bar ەکەمان نایە لێرە لە body ەکەی من ئەمێ column ێ دانێم چ بەدڵی خۆ تۆ بەدڵی خۆتە توانی چۆن layout یان بکەی widget ەکانی واتە دایان بنی children ێک لەناو children ەکە تێکستێکمان هەیە تێکستەکە ئەڵێم لەندکە عەلی بەنمونە ئەنجا لێرە ئەڵین چی ئەڵین filled button باشە سیگە filled button مان هەیە text button مان هەیەەوە لێرە پێویست ناکا باسیکەم هەمووی هەر لایەنی دیزاین و کار و ئەو شتانەیە ئێستا باسی یەکەم کە ئەمە چیم کردو لێرە باش filled button چییە؟ ئەڵێ on pressed on pressed چییە؟ تەبان ئەبێ function ێک وەربگرێ لە type ی void ئەها ئێستا ئەمە void ە ئەمەش function ێکە لێرەیە ئەمە body function ەکەیەتی لێرەیە بۆ منە کاتێک کە پەنجەم نا بەم button ەی ئێرەیە لەسەر شاشەکە پرنتێکم بۆ بکە بڵێ button pressed باشە لێرە ئەڵێم ئەڵێم چی ئەڵێم change to نەک change to هەر ئەڵێم red بۆ نمونە دانەیەکی تر زیاکەم filled button ێکی تر زیاکەم ها ئەوە کۆپی و paste ئەمەکەم بەچی بە green ڕیان blue بێت ئێ ئەمە لابم ئەمەش لابم لە کاتی press کردنی blue ەکەمە ئەها ئایرێ یعنی ئالێرەیە چی ڕووبات و لە کاتی press کردنی ئەم green button ەیە چی ڕووبات با پێشەوەی شت ڕووبات جارێ run ی بکەم بۆی ببین کە چیم کردو هەر لەسەر Google Chrome run یەکەین باشە خەتم نییە یەک دقە بە خەتەکەمان بکەینەوە ئەم کێشانە کە تووشیشمانە بن فێرتەکە بۆ بۆ جاری داهاتوو ئەگەر شتێکی ئاوە توش بوو بیرە لای ئەوە هەبێت کرۆم دەی ئاها باش ئەم جارە ڕەنی کەمەوە بە تەواوی باشە ئێ ئەمە ئەلەندکا عەلی ئەمە blue ئەمە green ئەها سەیری ئێستا لە لە blue ەکەیە لێرە ئەڵێم چی ئەڵێم پرنت دەی ئاها print blue button pressed باشە لێرە ئەڵێم چی ئەڵێم green button pressed دەی green ئێ ستا refresh ێکەکەین. باشە هەر کۆنترۆڵ و S م کرد command و S لێرەیە کە پەنجە ئەنێم بە blue ە ئەها گەر بچووکینەوە سێری ئێرەکەن ئامەی خوارەوە کاڵم blue ئەڵێ blue button pressed کاڵم green ئەڵێ green button pressed باشە کەواتە ئێستا کاتێک کە پەنجە ئەنێم بەو blue ە یان green ەیە پێویستە ئەم ئەلەندکاوە عەلیە بکە بە شین یان بە سەوز. زۆر باشە ئێستا من ئەم text ەی ئێرە چی لەکەم ئەڵێم ستایل تاوان لەنا style ە color ەکە لێرە ئەڵێم چی ئەڵێم text style بۆ لەم text style لەبەرەی ئەمە چی وەرەگرێت text style وەرەگرێ ها لەناو text style شتێکمان هەیە پێوترێت color property ێکمان هەیە پێوترێت color ئەی ئەم color ە چی وەرەگرێت type ی color وەرەگرێ ئەڵێم colors dot ئەم ئەمبەرە نازانم چیە ئەمە refresh چی بوو باشە ئێستا ها ڕەنگی زەردە من ئەمێ بیکەم بە blue یان green چۆنی کەم ئەمە ئەبێ چی لێ بکەم ئەبێ value یەکی بەمێ لەناو کلاسەکەیە یعنی ئەم کلاسەی ئێرە value یەکی تیا دابنێم ئەمە لە OOP خوێندومانە لە type ی چی لە type ی color color وابزانم باشە ئەڵێم چی ئەڵێم my color یەکسانە بە colors dot black با by default کە run بوو ئەم شاشەیە چی بێ black بێ باشە ئێستا refresh یەکەم چێ بێت ئەوێ بە black okay لێرە ئەڵێم چی ئەڵێم my color ەکەم بەرێ یەکسانی کە بە colors dot چی blue blue ئێ ئەڵێم ئەمەم بەرێ ئەم my color ە ئەمە ئەم value ی لابە ئەم value ی پێوە بلکێنە assign ی کە باشە کە ئەمە پێوە لکاند یەتە ئێرە بەڵام جارێ نایەتە ئەوێ ئێستا پێتان ئەڵێم بۆ ئەم دێڕی ئێرە کۆپیەکەم یخەمە ئێرە ئەماکەم بەچی بە green باش ئێستا run یەکەینەوە دووبارە blue green عیبی نییە ئێستا لە ناو memory ە my color بووەتە green و ئەشبێتە blue کاتێک کە پەنجانێم بە blue ە باشە بەڵام بۆ ئەلەندکا عەلیەکە run نابێت باڵین ینی apply نابێ بەسەر ئەلەندکا عەلیەکەیە لەبەرەی لێرە پێم نەوتووە set state set state ئەوە خیتە ناوی ئەمەش کاتکە set state تا ئێستا گەر run ی بکەم blue green blue green ئەگۆڕێت زۆر باشە ئێستا چیمان ماوە یعنی هەتا set state ەکە دانەنی بۆ ئەو کرداری کە ئەتەوێ هیچ گۆڕانکاریەک ڕوونایە باشە ئێستا ئەگەر ئەم stateful ەمان کردایە بە stateless ئەوە ئەم set state ی لەگەڵا بەکار ناها و بۆیە هەموو کاتێک stateful بەکاربێنن هەوڵبەن stateful بەکاربێنن لە هەر page ێکە لە هەر کلاسێکە لە هەر لاپەڕەیەکی بەرنامەکەتە هی Flutter ئەگەر گۆڕانکاریەک ڕوویدا ویستە ئاوها بەم شێوەیە گۆڕانکاری بکەی پێویستە set state بەکاربێنی لە پاڵ پێش ئەوەش پێویستە stateful بێت widget ی ئەو کلاسە ئەو page ە نەک stateless باشە ئێستا چیمان ماوە slider مان ماوە slider ەکە بۆچی بەکارێنم بۆ element ەکە کە گەورەتری بکات یان بچووکتری بکات بەڵام پێش ئەوە ئەمێ تۆزێمە جوانتر بکەم ئەم column ەکەینە ناوەڕاست ئەها سەیریکە کلیکی لەکەی ئەوە دیارەکەی double click ئەم گڵۆپاکەی تۆ ئەڵێ wrap with center ئەگەر ئێستا run ی کەمەوە بەو شێوەیە زۆر باشە جا ئێستا تۆزێ جوانتری بکەین ئەڵین بۆی space ێک هەبێ لە بینی text ەکە و دوو button ەکەش ئەڵێم sized box sized box height ێکی هەیە پێڵێم دە باشە ئەمە کۆپیەکەم ئەیخەم ئێرەش ئەگەر run ی کەمەوە ئەها تۆزێ بینێکی دروست کرد یاڵا دەی با لێرەشا دایبنین زۆر باشە ئەمە blue ئەمە green ئەمە blue ئەمە green باش ئێستا slider ە لە خوار green ەکەش دانێم سەبان با لێرەشا ئەم size box ە دابنین باشە slider slider ئەڵێ چی ئەڵێ value یعنی current value کاتێک کە ئەم page ە ئەکرێتەوە یەکەم جار ئەم slider ە لەسەر چ value بێ من پێڵم سفر ئەڵێ کاتێک کە change بوو چی بکەم چی ڕووبات یعنی کاتێک کە slider ەکە ئا slide پێ کرد چی ڕووبدات ئەمە چی وەرەگرێت function ێکی لە function ێک وەرەگرێت لە type ی double واتا بێ return ەکەی double بێت باشە ئێستا ئەڵێم چی ئاها بەو شێوەیە function ێک وەکوی سەرۆ دروستەکەم بەڵام ئەمە void ە باشە لێرە پێویستە variable ێک تعریف کەم ئەها ئەڵێ چی ئەڵێ void function can't be assigned to the parameter type double واتە نابێت. تۆ ئەم void ەی کە نووسیوتە نابێ بلکێنرێ بەم on changed ەوە کە double وەرەگرێ. وێ ئەڵێم چی؟ ئەڵێم current value، ئەمە خۆم ئەینووسم، حەزەکەی بنووسە ئەلەند. ئەها بەو شێوەیە variable ە، ناوی variable current value. لێرە ئەڵێم چی؟ یعنی کاتێک کە ئەها سەیریکە ئەگەر پرنتی بکەم بڵین current value، سەیرکە با run بێت. ئەها سی خوارەوە بکەن لە کاتێک کە slider ەکە change ەکەم، ئەها ئەهای بین ئەوە double ە کە ئاوای کە ئاو ماوسەکە جوڵێنم لەگەڵیە تا ئەو سەریەت. خۆی by default سفر تا سفر point تا یەکە، باڵین سفر لە سفرەوە دەست پێکە هەتا یەک by default. ئێ من نامەوێ minimum و maximum شی بۆ دیاری بکەم. ئەها کاتێک کە hover ەکەم cursor ەکە لەسەر slider ەکە ئەڵێ mini min و max م بۆ دیاری بکە. min و max ەکە چۆن چۆنیە؟ لێرە نووسم min، min ەکەی با بۆ نمونە یەک بێ، max ەکەشی چەند بێ؟ دەبێت. باشە ئێستا گەر run ی بکەینەوە دووبارە، یەک دقە، ئێ لێرە خەلەلێکمان هەیە، ئەڵێ value ەکە تۆ سفرە کاتێک کە run ە بێ slider ەکە. ئێ تۆ minimum وتوتە یەک، ئێ چۆن لەبێ شتیوە؟ پێویستە لە بینی یەک و دەیا بێت value ەکە. ئەڵێم با دوو بێ بۆ نمونە، با یەک بێ بە نمونە. کاتێک کە run یەکەینەوە لە یەکایە، ئەها by default. من ناڵێم با لە سێیا بێ. ئەها کە run یەکەم ئەچێتە سێ value ەکە. باشە ئەڵێم یەک. سەیریکە کاتێک کە ئەو slider ە change ئەکەم ئەو on change ە run ئەبێ، current value print ئەبێ. ئەها کاتێک کە ئەڵێم ئەها یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش تا چەند؟ تا دە. ئەوە چووە دە. دەی ئێ بەڵام بۆ ناگۆڕێ؟ ئەگەر دیقەتتان نابێ خۆ function ەکە ئیشی کرد، وەکو functionality لە پشتەوە ئیشی کرد، کردارەکەی ئەنجامدا، بەڵام لە ڕووی ڕووکارەوە render نابێت لەسەر شاشەکە، واتە دەرناکەوێت لەسەر شاشەکە کە ئەمە بگۆڕێ. ئەی حەلی ئەوە چییە؟ حەلی ئەوە ئەم value یە. ئەم value لێرە تۆ constant value ێکە پێداوە کە ناگۆڕێ، واتە نرخێکی نەگۆڕت پێداوە. ئێ من ئەمەوێت چی بکەم؟ ئەمەوێت font size ی ئەلەند عەلیەکە دەستکاری کات. لێرە هەر لە text size ەکەیە، text style ەکەیە، ئەڵێم font چی؟ ئەها size. ئەگەر ئەمانەت نەدۆزیەوە ئەتوانی وەکو هەموو جارێ وتومە cursor ەکە بخەرە سەر ئێرە. ئەها لێرەیە چی تایە؟ font size ی تیا نییە، کاتە ئەبێ لە style ا بێ. هەر logic یان تۆ خۆ بیری لێ بکەی تۆ خۆ لێرەیان نییە soft wrap یان بۆ منە local، ئەمانە لاقەی نییە بەسەر font size ەوە. ئەبێ لە style ا بێ یان لەوانەیە بۆ نمونە تا هەر لە style بۆ text. باشە جا ستایل چی وەرەگرێ؟ text style وەرەگرێ. text style ەکەی تۆ، ئەی text style چی تایە؟ ئەها سەیرکە لێرە ڕێگەی بدۆزیتەوە font size لە type ی چی؟ double. زۆر باشە ئێستا ئەڵێم 15. کاتێک کە run یەکەم ئەلەند عەلی وەتە 15، ئەمە با بڵین 40. ئەها گەورەتر بوو. باشە ئێستا ئەمە constant ە، ئەمەش هەر constant ە، هیچ ناگۆڕێ. کەواتە ئەبێ لێرەیە بە هەمان شێوەی color ەکە variable ێک تعریف کەم. ئەوە copy paste ی color ەکەم کرد، بەڵام ئەم جاریان وەکو وتمان چی؟ ئەمە double وەرەگرێ. ئەها double وەرەگرێ و ئەمەش چی وەرەگرێ بە هەمان شێوە؟ ئەمەش هەر double ە. باشە چونکە on change وەکو وتمان خۆی function ێک وەرەگرێ لە type ی double کە پێویستە return یگە. okay current value ش double ە و ئەمەش double ە، کەواتە لێرە ئەم type ی color ەکەم بە چی کەم؟ بە double. باشە my color ەکەم بە my font size. لێرە چی ئێمێ؟ ئەڵێم کاتێک کە ئەم هینەم run بوو، ئەم کلاسە، ئەم page ە، یەکسەر لەندکا عەلیەکەم بۆ بکە بە my font size ەکە، یعنی size ەکەی باڵیم کە بۆ. جا با ئەمە تۆزێک گەورەتر کەم، max ەکەی بکەم بە 50، value ەکەشی بکەین بە 10. باشە ئێستا گەر run ی بکەین ئەمە چەنە؟ خۆی دەیە و ئەمەش کاتێکەی گۆڕم ئەها تا 50 ئەڕوات. باشە بەڵام نا من لێرە ئەڵێم چی؟ وەکو ئەوەی سەرەوە سەیریکە، لێرە ئەڵێم چی؟ ئەڵێم my font size یەکسان بێ بە current value. هەر ئەوەنە ناگۆڕێ. بۆ؟ لەبەرەوەی خۆی ئەگۆڕێ، ئەمە لە پشتەوە ئەگۆڕێ لە ناو memory یە کە ئەم variable تاریف کردو ئەگۆڕێ، بەڵام render نابێ. بۆی کە render بێ لەسەر شاشەکە و دەرکەوێ لەسەر شاشەکە پێویستە بە set state ە یار گۆڕانکاریەکە لە کاتی change کردنی شتێک بۆ نمونە یان press کردنی شتێک. ئا set state وەکو وتمان چیەکەین؟ ئەمە هێنین my font size ەکە، my font size یەکسانی کە بە current value. ئەمەی ئێرە هەر ئەوە نیە ئیشەکەمان. کاتێک کە run یەکەیت ئێستا ئەمە چەنە؟ ئەمە دەیە. ئەها ئەوەتە ئەوە گۆڕا لەگەڵ دەستمە، بەڵام دیقەت بە دیسانەوە. value ەکە ناگۆڕێ لەسەر slider ەکە ها ئیشەی ئیشی خۆیەکە دیقەت بە بەڵام slider ەکە ناگۆڕێت بۆ لەبەرەی value ەکەی وتومە دە یعنی constant ە من هەرچێ بکەم لەم لاپەڕەیە بە هیچ شێوێ ناگۆڕێت. کەواتە ئەڵێم چی؟ ئەڵێم my font size refresh بەو شێوەیە گەورەیەکەم green blue green blue هەر ئەوەنێ. ئەمە ئینشاڵا ئەم کۆدە لە description ی ڤیدیۆکەشا بۆتان دانم لە یوتیوبە. خوای گەورە سەلامەتتان کا و سەرکەوتوو بن ئینشاڵا.